خزمەتکردنی هاوڵاتیان لە هەوڵی بەردەوامدایە باشترین خزمەتگوزاری بە پێی پێویست پێشکەش بە هاوڵاتیان بکات. سێ ساڵی ڕابردوویی کاری ئیدارەکەش گەواهیدەری ئەو ڕاستیان. لەو چوارچێوەیەشدا هاوڵاتیانی دانیشتووی گەڕەکی عسکەری شاری کەرکووک سەرباری ستایشکردنی ئیداری شارەکە هاوکات داواکارن پرۆژەکان لە کاتی خۆیاندا تەواو بکرێت و پشتگوێ نەخرێن. لای خۆیەوە بەڕێوەبەری پرۆژەکان لە شارەوانی کەرکووک دووپاتی دەکاتەوە. کێشەی ئەو پرۆژانەی تەواو نەکراون بە زووترین کات چارەسەر دەکرێن. لە ماوەی سێ ساڵی ڕابردوودا ئیدارەی پارێزگای کەرکووک هەوڵی جددی داوە بۆ ئاوەدانکردنەوەی شارەکە و پێشکەشکردنی باشترین خزمەتگوزاری شیاو بۆ تەواوی گەڕەکەکان بێ جیاوازی و ئەو کار و پرۆژانەش سەرجەم بوارەکانی گرتووەتەوە و گۆڕانکاری تەواوی لە شارەکەدا دروست کردووە و بۆ تەمایی دڵخۆشی بۆ هاوڵاتیان. لەگەڵ ئەوەشدا بەشێک لە هاوڵاتیانی گەڕەکی عسکەری وێڕای دەستخۆشیان لە ئیدارەی پارێزگای کەرکووک داواکارن ئەو پرۆژانەی کە لە قۆناغی جێبەجێکردندان لە گەڕەکەیان بە زووترین کات تەواو بکرێن. کێشەی ئەم کۆڵانە ئەوە سێ ڕۆژە ئەمە حاڵمانە نەمناڵ ئەتوانێت بچێتە مەکتەب نا عالم توانی دەچێتە دەرەوە. یعنی تەسویرەکە خۆی دیارە، یعنی بڕوا ناکەم کەس بێ قسە بکات، تەسویرەکە خۆی دیارە. یعنی محافظ بەڕاستی ئێمە سپاسی یەکە، یعنی نابلێن لەبەر ئیعلام و تەلەڤیزیۆن و تشت نا، بەڕاستی جێی دەستی دیارە لە هەموو جێگا لە کەرکووک ئیشەکە جێی دەستی دیارە. بەسیە داواکاریمان متابەعەی مقاولەکان بکرێن، ئیهمال نەکرێن. یعنی مقاول پێلێ ئەم کۆڵانە چاکرد ئەم جادەیە پاکەوە، پیسی ئەو کۆڵانە دەرەکەیتە دەرەوە، ساکەی لەگەرە لەم جادەیە لە مەشروعی من نییە. باشە لە مەشروعی تۆ نییە، ئەم خەڵکە زەنبی چییە؟ ئەم کۆڵانە ئێمە ئەوتە دروست سێ ڕۆژە، سێ ڕۆژە، چوار ڕۆژە نییە ئەمە حاڵێت. ئێوە تا خۆتان بە چاو خۆتان نەبینن چی حاڵی جدی؟ نە تەلەبا توانین بچێتە مەکتەب، نە ئێمە توانین دەرچین دەرەوە، ئەوەتانە نە پاچەکەن. بەیانی مودرەی بەلەدی هاتووە، هەروەها سەیریش کرد وەلیدەوە، ئومتقا هاتووە، هەروەها سەیریش کرد، ڕۆژی چی نەکردمومان. ئەمە سێ چوار ڕۆژە ئێمە حاڵمانە بە مازحا بە هەموو شتەیە بێمە خۆمان پاکمان کردو، ئەوە حاڵمانە. مەڵاڵمان شتمان دەرناچێت دەرەوە، داواکەین لەتانیا گەڕەکەمان بۆ پاکەن، ئەم مەنتەقەمان بۆ پاکەن. لە بەرامبەردا بەڕێوەبەری پرۆژەکان لە شارەوانی کەرکووک تەئچیدی کردەوە، ئەو پرۆژانەی کە ئیدارەی پارێزگای کەرکووک بۆ شارەکە ئەنجامی داون سەرجەمیان بۆ خزمەتی هاوڵاتیانە، سەبارەت بۆ کێشە و گرفتانش کە هاتوونەتە پێش و هەندێک لەو پرۆژانە تەواو نەکراون، بوونەتە کێشە و گرفت بۆ هاوڵاتیان. وتی ئەو پرۆژانە لە کەمترین ماوەدا تەواو دەکرێت بەتایبەتی ئەو پرۆژەی گەڕەکی عسکەری. یەکێکە لە پرۆژەکانی شارەوانی کەرکووک لە منطقەی عسکەری، ئەو چاڵە فەقەرەی مەجاریە، تۆزێ تاخیر بوو لەبەر ئەوەی نەبوونی بۆڕیەکان و تۆزێ ڕێی بەغاش تەواو نەبوو فحوساتی ئەو بۆڕیانە لە بەغا ئەکرێت. ئێستا حاڵیان ئەو مقاولە چووە بۆڕیەکان بێنێ و لە ماوەیەکی زۆر زۆر کورتە ئەو فەقەرە تەنفیزە بێ و جادەکە قیرەکرێت. هاوکاریکردنی هاوڵاتیانو کاری جددی ئەو بەڵێندەرانەی کە پرۆژەکانی کەرکووک جێبەجێ دەکەن دەبێتە هۆی زوو تەواوبوونی پرۆژەکان بە شێوەیەکی باش. هاوکات هەمووان پێکەوە هەوڵی جددی بدەن بۆ ئەوەی درێژە بە کاروانی ئاوادانی بدەن کە لەلایەن ئیدارەی شارەکەوە بەردەوامی هەیە. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.